امرو جارێکی تر مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی گەرمیان بۆ جەختکردنەوە لە داواکاریەکانیان و بەردەوامیدان بە بایکۆت لە بەردەم پەروەردەی کەلار کۆبوونەوە. دواتر بەڕێپێوانێکی هێمنانە بەرەو پەروەردەی گشتی گەرمیان کەوتنەڕێ. ئەمڕۆ دیسان ڕۆژە دوای ڕۆژدەی سەیرەکەی ناڕەزایەتیەکان هەن زیاترەکەوە مامۆستا و فەرمانبەرەکان هەموویان مسرن لەسەر ئەوەی کە بەردەوامیدان بەم خۆپیشاندانانە هەتاوەک ئەو کاتەی بتوانن بەرهەمی ئەم خۆپیشاندانانە بچنەوە. ئێمە ئەم ڕێپێوانەکەین لە پێناو ئەو نەعادالەتی کە لە کوردستانە پیاداکرێ و بڕینی بەشە مووچەی مامۆستایان. ئێمە بەردەوامە بین هیچ هەڕەشە و چاوسوورکردنەوە و ئەوانە کارمان لێ ناکە بە دڵنیاییەوە. هەتاوەکی ئەوە فشارەکانتان زیاتر بێ، حەزممان زیاترە بێ بە دڵنیا و بایکۆت ناشکێنین و بەردەوامە بین. دووبارەیەکەینەوە بایکۆت بەردەوامە، بایکۆت ناشکێ، دژی هەموو بەیاننامە و دژی هەموو وتەیەکین کە لەلایەن پەروەردە و لەلایەن وەزارەتەوە ڕاگەیەنرێت بەوەی کە بایکۆت شکێنراوە. بەڵام ئێمە ڕایەگەیەنین کە بایکۆت لەم شارەیە بەردەوامە و بایکۆت ناشکێت هەتاکو بگەینە مافەڕەواکانی خۆمان کە داوایەکەین ئێمە سێمانگە نزیکی سێمانگە لەسەر شەقامین ئەمانەوێت بگەین بە مافەکانمان اینجا بایکۆت بشکێنین. بایکۆت لە گەرمیانە بەردەوامە تاوەکو ئێستا یەک قوتابخانە نێشکاندووە. پێویستە لایەنە سیاسیەکان پێشەوەی ڕێکەوتنی سیاسی و چای خواردنەوە شتانە بکەن پێویستە ئاورێک لەم خەڵکە بدەنەوە. وڵات وەستاوە، قانونتیایە نەماوە لە ڕاستیە. پێویستە پێش هەموو شتێک ئاماژە بە بژێوی خەڵک بکەن. مووچەی مامۆسایان، فەرمانبەران، ژیانی خەڵک، حاڵی خەڵک چاکەن. بەڕێوەبەری گشتی پەروەردەی گەرمیانیش سەرەڕای پشتگیری لە داوەڕەوای مامۆسایان ئاماژەی بەوەدا کە فشارێکی زۆرمان لەسرە لەلایەن خوێندکاران و هەنێک لە مامۆسایان و بەڕێوەبەرەکانەوە. وتیشی ئێمە لە نێوان دوو بەرداشین، بەرداشێکی گیرفانی بەتاڵی مامۆستایانە و بەرداشێکی تر چارەنووسی ئەمساڵی خوێندکارانە. قەناعەتمان وایە کە مامۆستا بە باخری بەتاڵەوە ناتوانێت ئەرکە پیرۆزەکەی خۆی جێبەجێ بکات و ئەوە بوو تا حکومەت گەشتە ئەو قەناعەتەی دوای دەردەشەیەکی زۆر ئەتوانێ 100,000 بۆ مامۆستایانی ناوشار و 150,000 بۆ مامۆستایانی لادیەکان دابین بکە. دیارە ئەوەیش بە ئەوەی کەیەوە بەڕێستان بەردەوامن لە دوای ئەوە جێی ڕەزامەنی ئێوەی بەڕێز نییە. تەمەن ئێمە لەگەڵ ئەوەشا زەختێکی زۆرمان لەسرە لەلایەن خوێندکارانەوە، لەلایەن مامۆسایانەوە، لەلایەن هەنێک لە بەڕێوەبەرەکانەوە، لەلایەن کەسوکاری قوتابی و خوێندکارەوە کە دەوام کرێ. بەڕاستی ئێمە لە بین دوو بەرداشە گیرمان خواردووە، یعنی بەرداشێکی باخری بەتاڵی ئێوە، بەرداشێکی مستەقبەلی ئەو قوتابی و خوێندکارانە. زەختێکی زۆرمان لەسەرە کە دەوام دەست پێ بکە هەرچۆن نێبێ. وەرزی یەکەمی ساڵی خوێندنی 2016-2017 لە کۆتایی نزیک دەبێتەوە و مامۆستایانی ناڕازی گەرمیانیش تا ئێستا بەردەوامن لە بایکۆت و ناڕەزایەتیەکانیان. جەخت دەوەش دەکەنەوە تا فشارەکانی سەرمان زۆرتر بێ. ئەوە ئێمە بە گرووتنێکی زیاترەوە دێینە سەر شەقام. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.